سەداوری باوانم بە سەرمادایەوە گردۆی سەداوری باوانم بە سەرمادایەوە هیچ کات بێزاریم مەی هاوار پیشان ناداوە هیچ کات بێزاری مەی هاوار پیشان ناداوە. باوەڕتە بێ کاک حسێن یا برادەرە نەکەوم کەس نێگەنێتەوە. یەکەوە نەکەفی یەکەوە. ئەی هاوار نەکەیت ئەی هاوار نەکەیت کوڕە ئەو دارە تەڕە نەبڕیت. عاجز گیان سلام علیکم. یاخوا بەخێر بێ سەرچاوەکانم چی بووە؟ ئەو دارە تەرە نەبڕیت. بۆ کاکە چی بووە؟ ئەزانی دارێکی تەڕ چەند ئەوێ هەتا گەورە ئەبێ؟ کۆرا فشەیەوە نییە هەموو دارە چی زۆرە دار زۆرە کاکە بەم بەم شێوەیە. ئەی کاکە تۆ بیستوتە دارێک گەگەر تەمەنی 10 ساڵ بێ لە ماوەی ساڵێکا 21 کیلۆگرام لە گازی دووەم ئۆکسیدی کاربۆن و گازی نایترۆژین هەڵەمژێ کە هەردووکیان زیان بەخشن بۆ ژیانی مرۆڤ. بەجاوەش پەیوەندێکی بە منەوە هەیە کە عاج کورە بە سەرما بە خەریکە ڕا چۆن پەیوەندی بە چۆن بە پەیوەندی بە تۆ نییە براکەم؟ دار بەرمەوە کە بە خۆم باوم داوم ڕەق نەمەوە. چۆن پەیوەندی بە تۆ نییە؟ ئەی تۆ ئۆکسجین هەڵنامژی؟ بەڵێ وەڵا ئۆکسجین هەڵەمژم. ئەی تۆ ئەزانی ئۆکسجینیش لە ماوەی ساڵێکا هەموو دارێک 120 لیتر بەس ئۆکسجین بە مرۆڤ بەخشێ؟ خۆ ڕاست دەکا حاجی بەڵام من خۆم لەو زاریانەم نەبیستم کاکە من کەسێکم لەم لادێ هاتوون دارێک ببڕم و خۆی پێگەرم ئەبێ بزانی براکەم. کاکە نە نەوت هەیە نە نەشتیکە هەیە خۆمانی پێگەرم بکەین ئەچی بکەین؟ ئەبێ ئەو شتانە بزانی کاکە ئێستا تۆ پێم بڵێ بەشی ئەم ساڵت دار هەیە؟ دار؟ خۆرە هەر ئەم ساڵ؟ بەڵێ. بەخوا بەینی خۆمان بێ هەر زۆر زۆریشم هەیە. ئێ دەی لە خوا بەزیا بێ دەی لە خوا بەزیا بێ دەخوا گەورەیە بۆ ساڵێک دی براکەم. ئاخر ئێ خۆن لە ماڵۆ دانیشتم خۆ ئەبێ بێم دارە دارە ببڕم و بارە دار بەرمەوە جام بارە گەڵا نەبەم و بارە دارە نەبەم و بارە سیلکێکی نەبەم و ئەچ کەم لە ماڵۆ. ئەی خۆ براکەم پێم وتی داری بڕینی داری تەڕ چەند زەرەری هەیە. بەڵێ پێت وتم. کاکە عەزیز ژیان بە قوربانت بم دار مەبڕە. کاکە عەزیز ژیان بە قوربانت بم ئەگەر هەر دار ئەبڕی داری وشک ببڕە. ئەی تۆ زانی براکەم ئەم کێوانە بەم دار و درەختەوە جوانە؟ سەوز ئەم سەوزاییەی کە خوای گەورە خوڵقاندوویەتی بۆ ئێمە ئەم جوانیەی کە بەم شاخ و کێوەی بەخشیوە بە زۆری بەهۆی ئەم دار و درەختەوەیە. حاجیان خوای گەورە جزای بەخێرە باتەوە بەڕاستی من نەمزانی بۆ ئەم هەموو زەرەد و زیانەی هەیە بڕینی داری تەڕ خۆ گە بمزانیایە بەڕاستی منیش ئەم کارەم ناکرد زەرەر لەم ژینگەیە بم ئیتر ئیشەڵڵا لەمەو دوایە گە بشی بڕم هەر داری وشک ئەبڕم و دەی خوای گەورە ئاسانکاریت بۆ بکا و سەلامەت بی براکەم با بڕۆینەوە بۆ ناو دێ. ئەی کاک عەزیز گیان یاخوا ماڵە ئاوا بێ بە گوێت کردم وەڵی بە زۆر کەسم وتووە ئەم ڕێنماییانە بە گوێیان نەکردوم بەڵام ماڵی تۆ ئاوا بێ وەڵی زۆر سپاست دەکەم خوای گەورە ئاسانکاریت بۆ بکا لە دنیا و دوا ڕۆژا ئیشاڵڵا. قەی چێگەمە ئەی دەی ماڵە ئاوا بێ یاخوا با خۆی نۆ بەرەو.